بینەرانی بەکراوەیی سڵاوتان لێبێت. تەوەری ئەم هەفتەیەی بەکراوەیی تایبەتە بە پێکهێنانی فەرماندەی ئۆپەراسیۆنەکانی دیجلە لەلایەن نوری مالیکیەوە و پرسی پڕچەککردنی سوپای عێراق. ماوەیەکە سەرکردایەتی سیاسی کورد نیگەرانە لە چەک کڕینی حکوومەتی عێراق لە وڵاتانی دەرەوە و پێیان وایە ئەم چەکانە دژی کورد بەکاردەهێنرێن و ئەوەشی نیگەرانی و ترسی بەرپرسانی کوردی زیاتر کردووە هێزی دیجلەیە کە لە ئێستادا چالاکیکانی توندتر کردووە و سیاسیەکانی کوردیش بڕوایان وایە ئەم هێزە دژ بە کوردە و نادەستووریە و بەشێک لە چاودێرانیش دروستکردنی فەرماندەی ئۆپەراسیۆنەکانی دیجلە بۆ خەمساردی و کەمتەرخەمی بڕیاربەدەستانی هەرێم دەگەڕێننەوە لە ئاست ناوچە دابڕێندراوەکان و هەندێکیش ڕایان وایە ئۆپەراسیۆنەکانی دیجلە مالیکی لە سەر کورسیەکەی دەخاتە خوارەوە. بینەرمان بن. بەڵێ بینەرانی ئازیز بۆ ئەم بەرنامەیەش میوانداری ئەم بەڕێزانەمان کردووە. فەریق سەروەر قادر بەرزنجی ڕاوێژکاری سەرۆک کۆماری عێراق بۆ ئاسایشی نیشتیمانی. بەخێر بێیت. میوانی دووهەممان فاتیح محەمەد ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان کە تا ساتەوەختی تۆمارکردنی بەرنامەکە بڕیار بوو لە بەرنامەکە ئامادە بێت بەڵام بە بێ هیچ پاساوێکی مەنتقی ئامادە نەبوو. میوانی سێهەمیشمان نەریمان عەبدوڵا ئەندامی لیژنەی ناوخۆ و ئاسایش لە پارلەمانی کوردستان. میوانی چوارهەمیشمان فەرهاد ڕەسوڵ گورون پارلەمانتاری عێراق. بەخێراتنی هەموو لایەکتانەکەم و بەخێراتنی ئەو میوانە ئازیزانەش دەکەم. کاک سەروەر سەرەتا دێمە لای تۆ بۆی بۆ بینەری ڕوون بکەیتەوە فەرماندەی ئۆپەراسیۆنەکانی دیجلە چییە؟ بەڵێ فەرماندەی ئۆپراسیۆنەکانی دیجلە ئەمە شتێکی سروشتیە ئەگەر بە مەرامێکی سروشتی بێت چونکە پێشتر لە سوپای عێراقا لە داگیرکردنی کوێت حەو فەیلەقە بوو دوای ئەوە بوو بە پێنج فەیلەق قیادەی عەمەلیاتی دیجلە یان فەرماندەیی ئۆپراسیۆنی دیجلە بە قەوارە یەعنی فەیلەقێکە. ئەم عەمەلیاتی دیجلەیە سێ فیرقەی لە خۆ گرتووە بە ئامانجی قیادە و سەیتەرە. قیادە و سەیتەرە کە سێ فیرقە فیرقەی پێنجی ئالی، فیرقەی چوار لە سەلاحەدین تکریت و فیرقەی دوانزە لە کەرکووک. بەڵام ئیستا ئەم وەزعە هەستیارەی کەرکووک کە هەیە و ئەوەی کەوا هەماهەنگی و هاوبیری نەبۆ لەگەڵ قیادەی سیاسی کوردستان و هەرێمی کوردستان حەتا سەرکردایەتی و کورمان لە بەغا، ئەمە بۆیە شتێکی نامۆیە ئەمڕۆ ترسی خسۆتە دڵی ئەو خەڵقەوە بە تایبەت سیاسەتمەداران و خەڵقی کەرکوک کە زۆر ستەمی پێشویان دیوە لە حکومەتی پێشوو. ئەم ترسەی ئیسا هەیە کە لە هەموو سوپای عێراق و هەر کاتێ تەسلیح زیا بکا و ژمارەی سەربازان و ئەفسەران زیا بکا ئەبینین ئێمەی کورد ڕۆژانی ئەنفال و ڕۆژانی کیمیاوی ڕۆژانی گۆڕە بە کۆمەڵەکان و ئەمانەمان هەموو بیریەتەوە بەڵام بە ڕاستی ئەمڕۆی عێراق مادام ئەم جەیشە ئیستا دروست بۆ بە گوێرەی ئەو دەستورە و هەموومان ئێمەی کورد لەوێ لە سەرۆک کۆمارەوە و هەروەها لە سەرکردەکانی سوپای عێراقەوە لە سەرۆکی ئەرکانی جەیش لە قائیدی قوەی جەوی لە معاونی رئیس ئەرکانی جەیش بۆ کاروباری تەدریب لە مدیر عامی ئیستیخبارات و ئەمنی عێراق و هەروەها لە قائیدی عەمەلیاتی ڕەسافە و قائید فرقەی چوار قائید فرقەی سێ ئەمانە هەموو کوردن. و ئەمانەش و هەروەها پەرلەمانتاری باشمان هەیە کە بە هەموو نهێنەکانی حکومەتی عێراق چاودێریەکەن لە بەغا و خاسەتەن لوجنەی ئەمن و دیفاع لوجنەی قانون و هەموویان ئاگادارە بەهۆی پەرلەمانتاریکەوە کە هەمیەکە تەعبیر لە کتلەکەی یا لە حیزبەکەیەکە لە ناو هۆڵی پەرلەمانە ئەمانیش ئاگاداری ئەوەن. بەڵام هەستیاری ئیشەکە کە ئەمڕۆ زۆر قەیران هاتۆتە کایەوە لەلایەن جەنابی مالکیەوە لەمانە پێشتر کەوا قیادەیەکی مەیدانیان دروست کرد لە خانەقین لە قەرەتەپە، ئەوسا توانی کورد بەوەی کەوا هەڕەشەیەکی قواتی پێ هێزی پێشمەرگەی ناردە ئەوێ، بەڵام کۆبوونەوەی کرا لە لایەن سەرکردەکانی وەزارەتی دیفاع و سەرکردەی پێشمەرگە و وەزارەتی پێشمەرگە توانیان ئەوە بڕەوێننەوە و هەروەها بە بێ ئەوەی ڕووداوێکی دڵتەزێن دروست ببێ ئەوە نەما. ئیستاش ئەمە من ناحیە سەربازیەکەی و قانوونەکەیت باس ئەکەم، ئەمە هەر فرقەکەی دوانزەی کەرکووکە، هەروەها فرقەکەی سەڵاحەدینە و فرقەکەی باقوبەیە. کاک سەروەر ئەو نەخشە ڕێگایە، ئەو خاریتەی تەریقە چییە کە ئەوان ئەیانەوێت جێبەجێی بکەن؟ بەڵام ئێمە کە لێکی بەینەوە لە عەسکەریە تەقدیری مەوقف هەیە، یەعنی هەڵوێستەکان ئەکەی بە یەک و بیر لێکەیتەوە، ئەمەی ئەم جارێ بە شتێکی ڕوونە، ئەو دەسەڵاتەی کە بوو موحافز و. لوجنەی پارێزگای پارێزگای کەرکوک بەخشرابوو پێشتر بۆ ئەوەی قیادەی قواتی شوڕتە بکات و ئاسایشەکانی خۆمان و ئەمنی وەتەنی و مدیریەتی ئیستیخبارات کە عائیدە بە مدیری ئیستیخبارات و ئەمنی عێراق ئیستا ئەمانە ئەمانەوێ بیانخەنە ژێر دەستی خۆیانەوە. هەروەها ئەو هێزانەی کە ئەمیریەت و ئەڵێ ئەوەنگەی هێنا ئیستا هەر فرقەیەک لەوێ فرقە کە ئەڵێی فرقە بە تەنیا بریتیە لە چوار لیوا ئیستا زەمانی کۆنتر فرقەی عێراقی سێ لیوا بوو هەر لیوایە سێ فەوج بوو ئیستا زیایی کردووە لەبەرئەوە عەدەدی فرقەکان 14 فرقەن لە عێراقا و فەیلەق نیە ناوی فەیلەق بە هەشت قیادە عەمەلیاتەکان باس دەکرێ ئەمە قیادەیەکی عەمەلیاتی کەیە لە بریتی قیادەی عەمەلیاتی بەشایر الخێر کە هەبوو لە دیالە بەڵام لە شوێنێکی هەسیارە وەزعەکە هەسیارە ئەم فرقانە هەر یەکە کەتیبەیەکی دەباباتی هەیە کەتیبەیەکی مەدفەعیەی هەیە کەتیبە بەتەریەی مەدفەعیەی هەیە لە 120 سەقیل و هەندێکیان فرقەی دوانزە و فیرقەی پێنج کەتیبەیەکی کاتیۆشای هەیە، هەندێکیان غەربین و هەندێکیان شەرقین لە 55 ملم بۆ 75 ملم، ئەمانیکە مەدایاتی کەمتر. ئەمانە خۆی لە خۆیا کە جەحفەلەکە دروست دەکات. کاک سەروەر پرسیارێک هەیە زۆر دەکرێت لە ناو هاوڵاتیانی ئاساییشدا دەڵێن تۆ وەکو پسپۆرێکی ئەمنی و سەربازی ئایا هاوسەنگی هێز هەیە لە نێوان فەرماندەی ئۆپەراسیۆنەکانی دیجلە و هێزی پێشمەرگەدا؟ بەڕاستی ئەو ئێمە ئەوە لەوە سەیرەکەین هێزی پێشمەرگە تەبعەن دوای لە دوای ڕاپەڕینەوە خۆی تونگ و تۆڵ کردووە وەیسا چەند لیوایەکی سەربەخۆی دروست کردووە بەڵام ئەو پشتگیریەی کەوا لەلایەن هێزی ئەمریکا و هێزی ناتۆ و ئیسا ڕووسیا و سڕبیا و یۆغۆسلاڤیا و فەڕەنسا ئەکرێ بۆ کورد نەکراوە کەواتە ئەم تەسلیحە و ئەم عقودانە کە ئەم گرێبەستە تازانە کە هەن ئەمە بێ گومان توانای سوپای عێراق بەرزەکاتەوە. ئێمە بۆیە دایمەن وتومانە ئەگەر بە شێوەیەکی قانونی کە ئەڵێن دەستور رێگە نایە بە کوردستان با وەزارەتی پێشمەرگە با قیادەی سیاسی کورد لەگەڵ قیادەی سیاسی تەبعەن جەیش لە هەموو کاتێکا لە دێر زەمانەوه ئیسا داردەستی سیاسەتە جەیش بە توانا ناتوانێ بکا ئیسا قایدی عەمەلیات جا کە دانراوە باسی عەبدولئەمیر زەید دەکرێ هیچی بەدەست نیە ئەو ئەوامر لە قیادەی عامی قواتی موسەلەحە وەرەگرێ و هەروها فرقەکانی کەش. ئەبوایە هەماهەنگی هەبێ کەوا بەشێک پشکێک هەبێ بۆ کورد لەو سیلاحانەیا. هەروەها پێویستە ئێمە هێزی پێشمەرگەی کوردستان تەدریب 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 ئەمە قسەی سەدام نیە جاران کەی ئەمە قسەی جەنراڵاتەکانی کۆنە مشق مەشق مەشق ئەبێ بۆ زانستی سەربازی چۆن ئەم بە ئەمانە کە لێرەن و کولیاتی ئینسانی کولیاتی علمی هەمووی پێویستی بە زانست هەیە ئەبێ ئێمە زانستی سەربازی پێشمەرگەمان بەرز کەینەوە بەمەی ئێمە ئەتوانن نزیک بینەوە بەڵام ئەو توانایەی کە لە میزانیە عێراقەیە و ئەو ئیعتیرافە کەوا ئەمریکا عێراقی بەجێ هێشت و هەتا ماوەیەکی زۆر نەیەویست عێراق پڕچەک کاتەوە ئەمڕۆ بەجێ هێشت ئەوەی پڕ بکا ئەمە لە پێشمەرگەیان نیە. کاک سەروەر بە کورتی پێت وایە زانستی سەربازی هێزەکانی پێشمەرگە لە خیلالی ئەم 20 22 ساڵەیە بەرز بووبێتەوە؟ بەڕاستی من ئاستی پێویست بەڵێ لە ئاستی من هەتا تموحمانێ ئاستی پێویست نییە بەڵام هەتا حەدێ ئەوەی ئێمە من فترەی 10 ساڵ ئامر کولی عەسکەری قەڵەشوالان بووم هەر لەسەر فکری جەنابی مام جەلال و سەرکردایەتی سیاسی کورد مەکتەبی سیاسی ئێمە حەوت دەورەمان کردەوە بۆ پێشمەرگە 1360 پێشمەرگە خاوەن شەهادەی ئەعدادی و کەمتر لەمانە دەورەیان دی، ئیسا ئێمە زۆر بە شانازیەوە ئەڵێم زۆربەی ئەم پێشمەرگانە ئیسا ئامر فەوج و ئامر لیوان لە هێزەکانی سوپای عێراقە بەو پەڕی توانووە توانیوانە ئیشەکانیان جێبەجێ بکەن لەبەر ئەمە زانستەکەیە بەڵام ئیسا نابێ ئێمە لەم کاروانە دوا بکەوین پێویستمان بە دەورات هەیە لە دەرەوەی کوردستان پێویستمان بە دەوراتی داخلی هەیە هەماهەنگی هەبێ وەزارەتی دیفاع چی مەراکزی تەدریب و ئەمانەی هەیە بانگێشی پێشمەرگە و ئەفسەران بکا بۆ ئەو دەورانە. بەڵێ سوپاس. بینەرانی ئازیز گەر ئێستا کاک فاتیح لێرە بوایە پێمان باش بوو ئەو پرسیارەمان لێ بکردایە کە بۆچی بەرپرسانی کورد نیگەرانن لە هاتنی یاخود لە پێکهێنانی فەرماندەی ئۆپراسیۆنەکانی دیجلە پێمان باش بوو بزانین ئایا ئەگەر ئەمە موزایەدەیە بۆچی دەیکەن؟ گەر حەزەریشە بۆچی هەموو هاوڵاتیانی هەرێمی کوردستانی لێ ئاگەدار ناکەنەوە بۆی هەمووان پێکەوە دەست لەناودەست ڕووبەڕووی ئەم فەرماندەیە بن؟ کاک نەریمان دێمە لای تۆ وەکو پەرلەمانتارێک لە مانگی نۆدا کە باس لەوە دەکرا کە فەرماندەی ئۆپراسیۆنەکانی دیجلە ڕابگەیەنرێت ئەوە بوو وتیان بە هەوڵی سەرۆک کۆماری عێراق کە ئەو کاتە لە ئەڵمانیا بوو بۆ چارەسەر ئەم فەرماندەیە ڕانەگەیەنراوە و ئەمینداری وەزارەتی پێشمەرگە وتی، بە هەوڵی سەرۆک کۆمار و سەرۆکی هەرێم و وەزارەتی پێشمەرگە و لایەنە پەیوەندیدارەکان نەمانهێشت ئەم فەرماندەیە ڕابگەیەنرێت و و هەنگاوەکانیشی جێبەجێ ناکرێت، بەڵام دەبینین دوای دوو مانگ زۆر بە توندی چالاکیەکانیان دەستی پێکردووە ئەم ئۆپەراسیۆنە. بەڵێ لە ڕاستیدا پێکهێنانی ئەو هێزەی کە ئێستا جێگەی باسە باسی دەکەین هێزی دجلە من پێم وایە لە ئەنجامی کۆمەڵی هەڵەی گەورەی سیاسیە کە لە هەرێمی کوردستانەوە کراوە. بۆ ئەم مەبەستەش ئەوەی کە باس دەکرێ ئەم هێزە مەترسیەکی وەها گەورەیە من پێم وایە قۆناغەکە بارودۆخەکە وای کردووە زیاد لە حد ئێمە مەترسیمان هەبێ لەو کاتێک کە هاشمی کێشەی یاسایی یا سیاسی بۆ دروست کرا لەو کاتەوە ئێمە کۆمەڵە هەڵی گەورەمان کرد چی دەستوری چی قانونی ئەمانە بەڕاستی یەکێک بوو لەو هەڵانەی کە وای کرد بەریەککەوتنێکی ناپێویست لەگەڵ حکوومەتی فیدراڵیا دروست ببێ و خطابی بەڕێز سەرۆکی هەرێمیش لە ڕاستیا لە نەورۆزە یەکێکی تر بوو لەو فاکتەرانە و ئەوەی کە زیاتر گەلی کورد دەترسێنێ بە دروستبوونی هەر هێزێک من ئەوەی کاک لیوا فەریق باسی کرد ئەو هێزانە کە دروست کراوە لە کۆکردنەوەی چەند فرقەیەکە ئەو ئەو هێزە دروست کراوە من پێم وایە ئەو فرقەیە یان ئەو هێزە ئەگەر لە منطقەی جنوب دروست بکرایە ئێمە هیچ قسەیەکمان نەبوو لەسەر ئەم ئەم هێزانە بەڵام ئەم هێزانە لە ناوچەیەکە دروست کراوە کە گومانێکی گەورە و کێشەیەکی سیاسی گەورە لە نێوان هەرێم و حکوومەتی فیدراڵیە هەیە و لە بەپێی دەستوریش بە ناوچە جێناکۆکان ناوبراوە کە ناوچە دابڕێنراوەکانە لە ڕاستە هەڵەی گەورەی ئێمە لەوێدایە کە ئێمە لە سەرەتای نووسینەوەی دەستوور لەو کاتەی کە حکوومەتی عێراقی چەکدارێکی نەبوو، هەواڵگیریەکی نەبوو، هێزێکی نەبوو، لەو کاتە ئێمە هاتین لە ڕاستیا ماڵی خۆمانمان خستە گرەوێکی دۆڕاوەوە کە ئێمە خۆشباوەڕانە هاتین دانیشتمان کرد و عێراقمان جارێکی تر دروست کرد و نەمان کرد ئەو فرسەتە زێڕینەمان لە دەست داوە ئێستا پێوە دەناڵێنین. و ئەوەی کە باس دەکرێ ئەو خۆشباوەڕەیە کە ئێستا جەنابەت باسی دەکەی کە کێ وای وتو ئەو وای وتو بە مژدە دەیدەنەوە بە خەڵک لە کاتێکە ئێمە بە document قسە ناکەین ئێمە لە 2023ەوە بە هەموو جۆرەکان باجی ئەوەمان داوە کە هاوکاری ئەمریکاین و ئیتیهام دەکرین بەوەی کە ئێمە ئەمریکامان هێنابێتە ناوچەکە لە کاتێکە وان نیە ئەمریکا لە خاکی ئێمەوە نەهاتووە لە لە خاکی عەرەبیەوە هاتووەتە ناو خاکی ئێمە بەڵام وەکو تاوەکو ئێستا document ێکی نووسراومان نییە لەگەڵ ئەمریکا بۆ زەمانکردنی مستەقبەلی ئێمە بۆیە هەمیشە قیادەکانی ئێمە من ئەڵێ مەسولەکانی ئێمە بەڕاستی قیادە سیفەتی زیاتری ئەوێ هەمیشە کە خۆیان لە حزوری مەجلیسێکە ئەبن خۆیان بە هەموو شت دەزانن و ئەو کاتە بە هەموو مێژووی میلەتەکە دەزانن نایەن document یان هەبێ و نووسراویان هەبێ ئەوەی کە جەنابەت دەیڵی ئەگەرەکو document ێک هەبووە لەگەڵ بەڕێز بەڕێز سەرۆک کۆمار لەگەڵ جەنابی مالکی بۆ ئەم دروستکردنی هێزی دیجلە و ئەو وعدانەی کە باس کرا بەڕاستی عەفەویە ئێستا وای وای دەرکەوت کە ئەوە هەمووی هیچی وا نەبووە ئێمە تەنها لەوانەیە لە دانیشتنێکی دەمەتەقەیەکە قسەیە کرابێ ئەیکەین بە شتێکی خۆشخەیاڵ و خۆشباوەڕن ئێمە کاک نەریمان بە قسەکردن لەسەر بەرپرسیارەتی و دەسەڵاتەکان لە چەند ڕۆژی ڕابردوودا تاڵەبانی سەرۆک کۆماری عێراق بۆ میدیاکاران ڕایگەیاند کە پێکهێنانی یاخود دروستبوونی فەرماندەی ئۆپراسیۆنەکانی دیجلە مایەی نیگەرانی و دڵەڕاوکێی لای هاوڵاتیان دروست کردووە. بە قسەکردن لەسەر تەوقیتی ئەم قسەیە، ئایا تەوقیتێکی باشە، لە کاتێکی باشە ئەم قسەیە کراوە و ڕۆڵی سەرۆک کۆمار کە هەمیشە وەکو ناوبژیوان ناسراوە لە عێراقا، وتراوە کە ئەو لایەنگیری هیچ لایەنێک ناکات و وەکو ناوبژیوان وەکو حەکەمێک تەعامول ئەکات، لەم مەسەلەیە چۆن یەکلا دەبێتەوە؟ وەکو دەبینین لە ئێستادا دژی مالیکی قسە ئەکات و نیگەرانە لە هەڵوێست و هەنگاوەکانی مالیکی. دەبوایە بەڕێز سەرۆک کۆمار لە ڕاستیا تێڕوانینەکانی چی بۆ ڕابردوو چی بۆ ئێستا و چی بۆ داهاتوو وردتر بوایە لەوەی کە جەنابت باسی دەکەی کە ئێستا ئاگادار دەکرێتەوە لەو کاتەی کە ڕاگەیاندنەکان لە هەرێمی کوردستان لایەنە سیاسیەکان بە هەموویەوە هەرێکێ بە جۆرێک و لە بەپێی تێڕوانینێک باسی لە مەترسی ئەم هێزە دەکرد لەو کاتەدا بەڕێز سەرۆک کۆمار کە ئەو لێپرسراوە لە بەشێک لە قیادەی عەسکەری لە کاروباری تەشریفاتی و لە کاروباری ئاهەنگەکان بەپێی دەستور بەشێک بەشدارە تێدا ئەبوایە پێش هەموو کەسێک پێشتر بەو مەترسیانەی سەرۆک کۆماری عێراق دوا کەوتووە بەڵێ زۆر دواکەوتووە من لەو هەنگاوی من دەبەمەوە بۆ بەڵگەیەک ئەوەی کە کاک فەریق سەروەر باسی کرد ئەم هێزە نەواتی هێزەکانی بەشائر الخێر نییە تەنها بەشێکە ڕاستە، بەڵام پێشتر هێزەکانی قیادەی دیالە هەبوو، پاشان بەشائر الخیل، پاشان دجلەشی لێکەوتەوە. بۆچی قیادەی سیاسی ئێمە ئەوەنە سادە بە ساکاری دەڕواننە هەنگاوەکان؟ و لەم کاتەشدا بەڕاستی تەنگژەیەک هەیە لە نێوان هەرێم و لە نێوان حکوومەتی فیدراڵیدا و تەنگژەیەکش لە نێوان بەڕێز سەرۆک کۆمار و سەرۆکی هەرێمیشدا هەیە. بۆ جیاوازی تێڕوانینەکان. من پێم وایە ئەو قسەی بەڕێز بەڵام سەرۆککۆماریش ئەوەتانێ بۆ سەرۆکی هەرێم ڕازیکردنی لە سەرۆککۆمار بوو لەم ڕاگەیاندنێکدا قسەی. یانی بە وازحی ئاماژەی پێداوە کە دەڵێت لە دوای پرس و ڕاوێژ لە گەڵ جەنابی سەرۆک کۆمار و لایەنە پەیوەندیدارەکانی دیکە بە جدی بەرامبەر بەو هەنگاوە نادەستوریە هەڵوێستمان دەبێت کەواتە لێرەدا یانی گرژیەکە لە کوێ لە نێوان تاڵەبانی و بارزانی؟ بەڵێ من کە باس لەو لەو بڵاوکراوەیە یا ئەو بەیاننامەیە دەڵێ کە جەنابت خوێنتەوە ئەم هێزانە لەو ناوچانە کە دروست کراوە من پێم وان نییە نادەستوریەکی حەقیقی بێ کە ئێمە مەبەستمانە بەڵام نادەستوری لە ڕووی ئیتیفاقاتەکانەوە کە عێراق ئەبێ بە تەوافق بەڕێوە بچێ و تەوازنی هێز لە ناو هێزی سوپای عەسکەریا بە پێی دەستوری کاک عێراقی نەریمان لە ئەبێ بەسەر نادەستوری حەقیقی مەبەست ئەوەیە لە دەستوری هەمیشەیی عێراقدا دروستکردنی فەرماندەیەکی ئۆپەراسیۆنی هاوشێوە شتێکی ئاسایی و ڕێگەپێدراو و قانونییە؟ بەڵێ ئێمە لێرە بەڕاستی گۆڵێکی گەورە کە لە هەرێمی کوردستان کراوە لە چوارچێوەی دەستورا ئێمە قسە دەکەین مادەی 79 بڕگەی 5 ئەم مادەیە ئەگەرەکو بێت و ئێمە بچین بیخوێنینەوە سەیری بکەین تەماشا دەکەین چی دەگوزەرێ بڕگەی 79 مادەی بڕگەی پێنج دەڵێ ئەمە طبعا دەسەڵاتەکانی سەرۆک وەزیرانە التوصية إلى مجلس النواب الموافقة على تعيين وكلاء الوزارات والسفراء وأصحاب الدرجات الخاصة والرئيس أركان الجيش ومعاونيه ومن هم بمنصب قائد فرقة فما فوق والرئيس جهاز المخابرات الوطني ورؤساء الأجهزة الأمنية. ئێمە لێرە لە یەکەم ڕۆژەوە ئەم بەندە پێشێل کرا بە ڕازی کردنی قیادەی کوردی، بۆ نمونە سەرۆکی هەیئەی ئەرکان نەچووە پەرلەمان لەبەرئەوە هی خۆمان بوو هی حزبێک بوو قەبوڵمان کرد. پاشان سەفیرەکان و ئەسحابی دەرەجاتی خاسە دانرا بۆ کورد بەبێ ئەوەی بگەڕێنەوە بۆ پەرلەمان کە ئەمە دەستوریە ئەبایە لەوێ قەبوڵمان نەکردایە بۆیەش ڕێگەمان خۆش کرد ڕئیسی ئەرکانمان دانا و ڕئیسی مخابراتمان استخباراتی کوردە قایدی قواتی جەوی هی کوردە پاشان فرقەکان فما فوق دانرا کە دوانیان کوردە وەکو کاک فەریق سەرۆر باسی کرد بێدەنگ بووین. خێرە ئێستا دەڵێن نادەستوریە کە تۆ تێ هێزێک زۆر سپاس کاک لە کاتێکا بە پێی دەستور ڕێگە درا بە مالکی کە سوپا پێک بێنێ بەڵام ئێمە دەکرا دەکرا لە دروستکردنەکەیە بەڕاستی کورد تەوازنی خۆی لەناو ئەو هێزانە جێ بکردایەتەوە نەیەڵایە بەم شێوە زۆر زۆر بە کورتی زۆر زۆر بە کورتی کەواتە سەرکردایەتی کورد بەرپرسیارە لە هاتنی دیجلە. ناڵێم سەرکردایەتی کورد بەرپرسیارە بەڵام ئاماژەت بەوەدا کە هەڵەکانی ڕابردوو بووە بووە بەهۆی دروستبوونی ئەو ئۆپەراسیۆنە. بەڵێ هەڵە بووە لەو هەڵانەی کە ئێمە لە کاتێکا پێشێلی دەستور دەکرێ لەبەر ئەوە لە بەرژەوەندی خۆمانە سەفیرەکان دادەنێین لەبەر ئەوە ئەوە حسەی ئەوە ئەو حزبە ئەو حسەی ئەو حزبە بێدەنگ دەبێ لە کاتێکا هەمان شت کاک فەرهاد تۆ چی ئەڵێی؟ دانانی فرقەکانیش بە هەمان شێوەیە. ئێوە ئەڵێن ئەم فەرماندەی ئۆپەراسیۆنە نادەستووریە و کاک نەریمانیش بە هێنانەوەی چەند ماددە و بڕگەیەکی دەستووری عێراق ئەڵێت نەخێر دەستووریە، کورد بۆ ئەو شتانەی یاخود ئەو حزبانەی لە بەغا باڵادەستن و زۆرینەن بۆ ئەو شتانەی کە خۆی ئەیەوێت ئەڵێ باشە عەیبی نییە و بۆ شتێک کە نایەوێ ئەڵێ وەڵا نادەستووریە. خۆی لە دەستوورە بەپێی دەستووری عێراقی لە تیا نییە یانی مادەیەک نییە بڵێ کە فەیلەق چۆن دروست دەکرێ یانی فەیلەق چۆن تەشکیل دەکرێ و کێ تەشکیلێکە ئەمە لە دەستوران نییە بێنێ وەکو مادەی دەستوری بەڵام ئەو مادەی کە کاک نەریمان باسی کرد کە ئەوە دیارە دەستورە کۆنەکەی بەدەستیەوەیتی لە قیادەی فرقە بەرەو ژوور ئەبێ بێتە ئەبێ بێتە ناو دەستورەکەش تازەیە ئەبێ بێتە ناو پەرلەمانەوە ببێتە ناو پەرلەمان و پەرلەمان دەنگی لە دەنگی لەسەر بدا لەسەر قاید فرقەکان فەماپۆ ئەوەی کە ئێمە قسەمان لەسەرێتی کە ئەڵێن قیادەی عملیاتی دیجلە دەستوریە لە ڕوویەکەوەیە لە یەک خاڵەوەیە ئەویش ئەوەیە ئەبوو ڕاستە لە دەستورە ئەمە نییە بەڵام ئەبوو سەرۆکایەتی وەزیرانی عێراق بە راوێژ لەگەڵ پەرلەمان ئەم کارەی بکردایە. بۆچی؟ چونکە هەموو کارەکانی تر لە عێراقا بە ئیتیفاق ئەچێ، بە تەوافوق ئەڕوا بەڕێوە. هیچ شتێک نییە لە عێراقا بەبێ تەوافوق نەڕوا بەڕێوە، چونکە پێکهاتەی عێراق خۆی بەو جۆرەیە. بەڵام لە دانانی سوپا سالاری عێراقیشە کە کوردە و سەر بە حزبێکی کوردستانییە پرس بە پەرلەمان کرا؟ یان دیسان تەوافوق و ئیتیفاقی پشت پەردە بوو پەرلەمان من پێم هیچ ڕۆڵی تیادا نەبوو؟ لە عێراقا با یەک شت زۆر بە ڕوونی و بە ئاشکرایی بیڵێین، لە عێراقا بەبێ تەوافوق ناڕوا بەڕێوە. بۆچی؟ لەبەرئەوەی عێراق لە چەندین پێکهاتە پێکهاتووە، عەرەبە، کوردە، تورکمانە، کلدۆئاشوورە، چەندین ئایین و ئایینزایە. مەسەلەی دیموکراسیەتیش لە عێراقا هێشتا زۆر تازەیە، دوو دەورەی ئینتیخابی هەیە. دیموکراسیەتیش کولتوورە، ئەمە نییە هەر ئەوەی کە چوار کەس چووە سەر سنووقی دەنگان و دەنگی یا بەڵێ وەڵا دیموکراسیەت بەرقەرارە و ئیتر دیموکراسیەتی 24 قیرات بەرقەرار و بەرکەماڵە. لە عێراقا پێکهاتەکەی بەم شکڵەیە، بەم شێوەیەیە، هەتاکوو چەندین دەورەی ئینتیخابی تریش هەر پێویستت بە تەوافوقە، چونکە ئەگەر تەوافوق نەبێ، بۆت ناڕوا بەڕێوە یانی ناچێ بەڕێوە چونکە حاڵەتێک هەیە لە عێراقا ئەویش یانی تا ڕادەیەک بە کوردستانەکەی خۆشمانەوە ئەو عەقڵەیە یانی عەقڵە سیاسەکە کە ناتوانێت بە تەواوی تەعامل لەگەڵ واقعی عێراقا بکە ناتوانێت و خوێندنەوەیەکی واقعیانەی هەبێ بۆ عێراق. ڕەخنەیەک لە یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان دەگرێت من ئەو ڕەخنەیە ڕووبەڕووی تۆ ئەکەمەوە وەکو نوێنەری یەکێتی نیشتیمانی کوردستان و هاوپەیمانی کوردستانی لە پەرلەمانی عێراق دەوترێت یەکێتی و پارتی ئەو حکوومەتەی ئێستای عێراقیان دروست کرد و لە هەولێر جارێکی تر متمانەیان پێدایەوە ئەوەتانێ هەمان حکوومەت ئێستا دژی ئەوان هەنگاو دەنێت و تەنانەت بەڵێنەکانی خۆشی ناباتە سەر چونکە لە قسەکانی سەرۆکی هەرێمە ئەوە دەرکەوتووە کە بەڵێن دراوە بە تاڵەبانی سەرۆک کۆماری عێراق کە ئەو فەرماندەیی ڕانەگەیەنرێت و لە کۆتاییشدا ڕاگەیەنرا. کاکە بمبورە یانی ئێمە هەندێ جار دیوی دەرەوەی مەسەلەکان ئەخوێنینەوە. تا ئەو جێگایەی ئێمە وەکو کورد بەشێک بین لە عێراق، کەواتە بەشێکین لە دامەزراندنەوەی عێراق، بەشێکین لە دروستکردنی حکوومەتەکەی، بەشێکین لە پەرلەمانەکەی. یانی ئەمە ناکرێ خۆ ئێمە هەرێمێکی سەربەخۆ نین، وڵاتێکی سەربەخۆ نین. هەتا ئەو جێگایەی کە ئێمە لە ناو عێراقا بین و بەشێک بین لە عێراق کەواتە ئێمە کاک فەرهاد لە قسەکانتا وتت ئەگەر ئەگەر یارمەتیم بەیت گەر یارمەتیم بەیت لە قسەکانتا وتت هەموو شتێک لە عێراق بە ئیتیفاق و بە تەوافق و بە شتی پشت پەردە ئەکرێت پاشان لە پەرلەمانە ئیشی لەسەر ئەکرێت ڕێککەوتن لایەنەکان ڕێککەوتن لەسەر ئەوەی کە فەرماندەیەک بە ناوی فەرماندەی ئۆپەراسیۆنەکانی دیجلە و عەمەلیاتی دیجلەوە ڕابگەیەنرێت، کورد لە کوێی ئەم تەوافوقەیا بوو؟ کاکە با با من پێت بڵێم یانی نادەستووریەتەکە لە کوایە یاخود خۆ دزینەوە لە ئیتیفاقاتەکان چۆن چۆنیە؟ بەڵێ. تۆ بتەوێ نەتەوێ مادام سیاسەت دەکەیت و لە ناو عێراقیش ئەکەی هەموو شتێک بە ئارەزووی تۆ نابێ و هەموو شتێکیش بە خواستی تۆ نابێ. زۆر گرنگە دوو شت بزانرێ لە هەموو دنیایە یان لە هەموو حیزبێکی سیاسیە لە هەر کۆڕ و کۆبوونەوەیەکە لە هەر شوێنێکە بیزانی حەجم و مەوقع زۆر گرنگە ئێمە ئەبێ بزانین حەجممان چەنە لە عێراقا و چەندمان پێکرێ چەند هەوڵە دێ مە بەو مانایە نییە تۆ پاشەکشەکەی نەخێر بەو مانایە نییە هەوڵی خۆشت دەدەی ئیتیفاقاتی خۆشت دەکەی ئیتیفاقاتی تاکلایەنە دوولایەنە نەشەکەی بۆی بتانی بگەی بە ئامانجەکانی خۆت بەڵام تۆ لایەنەکەی بەرامبەریشت دەبێت تۆ حسابی بۆ بکەی، لایەنەکەی بەرامبەریش بە هەمان شێوە ئەو ئەیەوێ ئامانجەکانی خۆی بپێکێ و ئامانجەکانی خۆی بەدەست بێنێ و زیاتر بێتە پێشەوە. لێرەیە ئەو جۆری سیاسەتکردن یا بەریەککەوتنێکە دروستە بێ. دەنا ئێستا با یەک حەقیقەتی تریش هەیە کە بیڵێن ئێمە هەندێ جار نەوتراوە ڕەنگە کاک سەروەر باشتر لە من بزانێ. کاکە یەکێ لە گرفتەکانی کورد بۆ خۆیشی کە ناهاوسەنگی دروست کردوە لە ناو سوپای عێراقا ئەوەیە کورد ئامادە نییە بچێت لە سوپای عێراقا کار بکا یعنی نەوەکو وەحداتی خوارەوەی نەوەکو زابط هیچ کوردێک ئامادە نییە ببێ بە زابط لە سوپای عێراقا. ڕێژەی کورد کە 3% پێکەیەنێ لە سوپای عێراق خۆمان خەتای خەتای خۆمانە بەڵێ خەتای خۆمانە کوردی خۆمان ئامادە نییە کاک سەروەر زۆر بەڵام زۆر جار گلەیی وا کرێ ئەڵێن وەڵا عێراقیەکانن بەرپرسە عێراقی بەرپرسە سەربازی عێراقیەکانن کە نایەڵن کورد لەوێ بچێتە پێشەوە. کەم کام زابتەی کورد کە تۆ ئەیگری یەکسەر ئەیەوێ یا لە سلێمانی و هەولێر و دهۆک دەوام بکا یان نا نایکەم چۆن دێ هەندێ ڕاستی هەیە با وەکو خۆی بیڵێین ئەگەر چونکە هەندێ لایەن یانی هەندێ شت هەیە با بڵێین خۆڵکردنە چاوە یانی بە ڕاستیەکان وەکو خۆی ناوترێ کاک سەروەر زۆر زۆر باش ئەزانێ چ ئێمە وەکو پەرلەمان چ وەکو سەرکردایەتی سیاسی کورد چ لە کوردستان چ لە لە بەغدا زۆربەی کات هەوڵمان داوە لەگەڵ گەنجەکانمان کاکە وەرن بچنە قوەی جەوی تەتەوعکەن وەرن وەکو زابط وەرە ناو سوپای عێراقیەوە لە فرقەکانە چونکە تۆ پێویستە کاک فەرهاد ئەمە ڕەنگە لەگەڵ کادیرەکانی خۆتانە ئەم شتەتان کردبێت بۆ نمونە کتێب فرۆشێک لە سلێمانی کاسبێک لە لە هەولێر کەسێکی خزمەت گوزارێک لە کەلار چۆن بزانێت ئەم شتە بوونی هەیە؟ چونکە ئێمە ڕۆژێک لە کەناڵەکانی ڕاگەیاندنی حزبیشەوە چاومان لێ نەبوو بۆ نمونە تەشجیع و هانی گەنجەکانمان بدرێت بۆی پەیوەندی بکەن بە سوپای عێراقەوە. کاکە ئەمە ئەمەیان من لەگەڵتا متفق نیم نا وانیە ئەوە ڕەنگە بۆ خۆت وەکو ڕۆژنامە ئەوە ڕای من نییە ئەخر بمبورە ڕام نییە ئەمە ڕای خەڵکە بمبورە ئەمن لەوەیە لەگەڵتا متفق نیم نەخێر ئەوە ڕاشگەیەندراوە هانی خەڵکیش دراوە چ وەکو تاک چ وەکو ڕاگەیاندن چ وەکو ئاگادارکردنەوە. چونکە ناکرێ ڕێژەی کورد لە ناو سوپای عێراقا بەم شێوەیە بێ. مەسەلەن من هەر بۆ نموونە پێت بڵێم کاکە کە ئەو بوو بوو بەو بەزم و هەڵایی کە ئێستاش دروست بووە لەسەر ئەو عەقدی ئەو عەقدی چەکەی کە لەگەڵ ڕووسیا بکڕدرێ. دوو ڕۆژ دوای ئەوە ئێمە ناوی هەشت زۆر بە کورتی کاک فەرهاد. ناوی هەشت تەیاری کوردمان ڕێک داوەتە حکوومەت، ئەمرەکانیشیان بۆ دەرچوو، ئەگەر لە حاڵێکا ئەو سەفقەیە جێبەجێ بکرێ ئەو هەشت تەیارە کوردە ئەبێ بچنە ڕووسیا و دەورە ببینن لەسەر ئەو فڕۆکانە و ڕەئسەن ئەمرەکانیشیان دەرچوو. کاک فەرهاد بە کورتی لەبەرئەوە ئێ بە کورتی هەنێ گەر جار. کورد پەیوەندی بکات بە سوپای عێراقەوە حکوومەتی عێراق غەدری لێ ناکات وایە؟ نەخێر من لەو زۆر باوەڕەیا سوپاس نیم. زۆر سوپاس بینەرانی ئازیز دوای ناوبڕێک ئەم بەرنامەیە بەردەوام دەبێت.